نیشتمان. ئەی خاک و خۆڵی تۆکلەی چاوانمە نیشتیمان. ناوی بەڕێزت هێزی ڕۆح و گیانمە نیشتیمان. ئەی بەر بەیانت ڕۆشنی ئیمانمە نیشتیمان. ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە نیشتیمان. قوربانی کوێستانت دڵی پڕ دەردی من نیشتیمان. حەیرانی گەرمێنت هەناسەی سەردی من. ئاوا دێهام نیشتمانە. نیشتیمان سەرمەشقی بەرزی هیممەتە کۆماری تۆ، مەرکەزی زانستی و عیرفانە لادێ و شاری تۆ. نیشتیمان باغاتی فیردەوسە هەموو گوڵزاری تۆ، عیززەت و فەخرە هەموو نەخشی دەر و دیواری تۆ. نیشتیمان ئەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو، نیشتیمان دەشت و بیابانت بەهەشتی ئارەزوو. نیشتیمان شەرتە کە تۆزی ڕێت بە ئەم دونیا نەدەم، شەرتە تا ماوم لە شەرتی گیانفیداییت لا نەدەم، نیشتیمان شەرتە لە عیشقی پاکی تۆ سەر با نەدەم، شەرتە قەت گوێ بۆ ڕەقیب و وەسوەسەی ئەعدا نەدەم، نیشتیمان ئەی فێنکی قەلبم شنەی کوێستانەکەت، نیشتیمان ئەی ناوی ژینم خاکی کوردستانەکەت. وێنە گوندەکەی سەرکەشی وڵات، ڕەنگینە دەشت و بناری قەڵات، ئاوی کانیاو و قەڵبەزەی زێڕین، مژدەی نوێی پێیە بۆ بەهار و ژین، شاخی گەمارۆ و کوێستانی مڕان، ئازارشکێنە بۆ سەد دەرد و ژان. چەم و چاوگت دەشتە کا بەراو، هەتا بڕوانی لێی تێر نابێ چاو، پەروەردەی خاک و خۆڵی تۆم وێنە، هەر بۆیە بۆ من خۆشترین شوێنە. کاک کامیل ماندوو نەبی. سەر سەر و سەر چاوم. کاک کامیل تۆ دەنگ وا لێیەکە یاخود دەنگت لە هەستەکەم لە شکروڵای بابان زۆر نزیکە. خۆ خۆ ناتوانانی بە ئاسانی دەنگت وا لێ بکەی دیارە هەر خۆی شتێک هەیە لە دەردی دڵ شتێ لە قورگا هەیە بۆیە توانی وای لێ ماشەڵا بکەی. tone ەکەی و جوانە زۆر tone ێکی سپاس خۆشە مەمنون زۆر خۆشە زۆر سپاس. بە تایبەتی بۆ شیعری کلاسیک دەنگت زۆر زۆر تایبەتە. زۆر زۆر سپاس دەکەم منیش هەر شیعری کلاسیک و عیرفانی زیاتر ئەخوێنمەوە شیعری زۆرێک لە شاعیرانیش ئەخوێنمەوە کە پێیان وتوم یا جاری وا هەیە خۆم حەزم لێتی شیعرەکان داوا لێ یەکەم ئەوانی کە ئەزانم ئەدای لەگەڵ دەنگی من ناگونجێ ئیحساسیش دەجوڵێنێ بە دەردی برادەرێک ئەڵێ ئەگەر کوورەکەی کوڵان جوانە لەگەڵ یاڕۆ. بە پێی ئەوەی کە شیعرت بۆ وێنە وتووە یا بەسەر وێنەیە شیعرت وتووە پێچە دوورە وڵات بی یانی لە با بڵێن لە نیشتمان نەژی. نزیکی 18 ساڵ و تۆزە بەرەو ژوورە لە وڵاتی بەریتانیا دانیشم. وڵاتی بەریتانیا. بەڵێ. 18 ساڵە لەوێیت و چەند جار سەردانی ئێرەت کردۆتەوە؟ هەتا بۆم بکرێ هەموو ساڵێک یەمەوە، هەموو 10 مانگ جارێک یەمەوە. چونکە هێشتا با بڵێن dialect و قسەکردن و ئەو شتانە و زۆر پێوەی دیار نییە. خۆ ئەزانی چۆنە ئەونە من لەوێ وەکو جەستە لەوێم بەڵام دایمە فکرم لێرە بیرم لێرە مناڵەکانیشم لە ماڵەوە چۆن لای خۆمان هەورامی لە ماڵەوە بە هەورامی قسەکەم لە دەرەوە بە سۆرانی. مەبەستم ئەوەیە تۆش بە کوردی قسەکەن. هەموومان لە ماڵەوە هەمووی غەسبە لەسەری بکە بە کوردی قسە بکات دەرەوە موشکیلە نییە با بە ئینگلیزی بێت. باشە لەوێنەیە مەسەلەن بۆ نمونە لە دوورەوە کە حەسرەتت هەیە کە مەسەلەن ئاواتەخوازی وێنە ببینی یا لە وێنە بی حەزت لە چ شوێنێکی وێنەیە زۆر؟ وێنە حەزم لە هەموو شوێنێکیەتی وەڵا. یانی جاری وایە شوێنێکی تایبەت هەیە کوێستانێکی هەیە مەسەلەن ئەوەی کانیاوێکی هەیە شتێک. کاک چاوگەکەم حەز لێیە و. مڕانیشم حەز لێیە. مڕان مڕان ماڵی خەزوور ماڵی خەزووری. دەی باشە هیوادارم ماڵە خەزوورانیش گوێیان لێ بێ. وەڵا تر ئەگەر مەعلووم بێ. تۆ با پرسیارێکت لێ بکەم. ئەگەن. لە ماڵە باوک یا لە ماڵە خەزووران شاعیری تۆ؟ زۆرتر لە کامیان زۆر شاعیری؟ یانی ئیعتراف بە شاعیر بوونت دەکەن؟ وەڵا باوکم نازانم باوکم زۆر اعتراف ناکا. دەی تۆ یانی ئۆتۆماتیکی ماڵە ماڵە خەزووران. وەڵا چزانم نازانم.